کانی مدنی سۆران هۆشداری دەدەن لە ئەگەری تێکچوونی باریدۆخی ئەمنی سنوورەکە و نازێجیری باری دەرونی خەڵکەکەی بەهۆی لەشکرچێژی سوپای تورکیا بۆ دەڤەری برادۆست. ڕۆژنامە نووسێک داوا لە خەڵکی قەزاکە دەکات پێکەوە کەمپینی ناڕەزایی ڕابگەیەنن و لە ڕێگەنێتەوە یەکگرتوەکان و حکومەتی عێراقەوە فشار لە سەر دەوڵەتی تورکیا دروست بکەن بۆ کشانەوەی لە خاکی هەرێم. ئەوەی ئەرکە لەسەر خەڵک پێویستە بەڕای من کەمپین دروست بکات و هەروەها داوا لە نەتەوە یەکگرتوەکان بکات لە بەردەم بارگای نەتەوە یەکگرتوەکان لە هەولێر و فشار بخات لەسەر دام و دەزگا حکومیەکان کە بتوانێ و لە پاڵ ئەمەشدا بتوانێت کەمپین دروست بکات و ئیمزا کۆ بکاتەوە. میزانە لە ڕێگای ئەندام و نوێنەرانی کورد لە بەغدا فشار بخات لەسەر پەرلەمانی عێراق و بۆ ئەوەی فشار بخات لەسەر تورکیا. بەشێک لە چالاکانی سیاسی و کۆمەڵی مەدەنی هەردوو پارتی دەسەڵاتداری هەرێم بە بەرپرس دەزانن لەو دۆخەی کە بەسەر خەڵکی ناوچە سنوورەکان داهاتووە، چونکە پارتی و یەکێتی لە ئاسپێشەلکاری وڵاتانی دراوسێ بێدەنگن و چاویانن و قاندووە. بەر لە هەموو شتێک دوو حزبی دەسەڵاتدار بەرپرسیارن لە لاوازبوونی قەوارەی هەرێمی کوردستان و لەو پێشێلکاریە گەورەی کە ئێستا لە خاچ هەرێمی کوردستان ئەبیندرێەوە بەداخەوە چلان تورکیاوە چلان ئیران بە ئاسانی هێز داخلەکەن بە ئاسانی دەسوردانەکەن. ئەوە هەمووی دوو حزبی دەسەڵاتدار لێ بەرپرسیار و حکومەتی هەرێم لێ بەرپرسیارە. ئەگەر بگەڕینەوە بۆ خەڵک، بەڕاستی خەڵک هەمیشە مەوقفی هەبوو، هەمیشە چالاکی مەدەنی ئەنجامدا و هەمیشە لە سۆشال میدیا ناڕەزایەتیەکانی خۆیان دەربڕیوە. بەڵام پێم وانییە ئەوە لەوەدا چارەسەر بێتن کە خەڵک ڕای هەبێ، ئەو پێویستە حکوومەتی هەرێمی کوردستان ڕای هەبێتن، هەڵوێسی هەبێتن بەرامبەر هاتنی سوپای تورکیا یاخود بەرامبەر هاتنی سوپای پازدارانی ئێران. پارێزە لە چیش پێی وایە تورکیا بە ئاشکرا پێشێلی ڕێککردنی نێودەوڵەتیەکان دەکات. هەردوو حکوومەتی هەرێم و حکوومەتی عێراقیش وەک بینەر سەیری ڕووداوەکان دەکەن. بەپێی یاسای نێودەوڵەتی پێشێلکاریەوە ناکرێت هیچ وڵاتێک سەروەری وڵاتێکی تر پێشەل بکاوستونەکانی ببەزێنێ. وەلەم چەند ڕۆژەی دواییشدا سوپای تورکیا بە ئاشکرا و بەڕوونی لە نێو خاکی هەرێمی کوردستاندا ئەبیندا لە کاتێکدا نە حکوومەتی عێراقەوە نە حکوومەتی ئیقلیمیش هەڵوێستێکی ڕوونیان نەبووە و کە ئایا بۆچی سوپای تورکیا نێو خاکی هەرێمی کوردستان و بە چ پێوەرێک و بە چ بنەمایەک هاتنەتە نێو خاکی هەرێمی کوردستان. بەپێی زانیارەکانی کێنێن تورکیا مەبەستێتی لە ڕێگەی برادۆستەوە هێرش بکاتە سەر خەندیل و لە خەندیلەوە بزوتنەوەی چەکداری پەکەکە کۆتایی پێبێنێت. بەڕای چاودێران و شارزانیش هێرشێکی لەو جۆرە سەخت لەسەر تورکیا دەکەوێت و بە دیهێنانی ئەو مەرامەشی ئەگەر مەحاڵ نەبێت ئەوا زۆر زەحمەت دەبێت. ئامان زەحمەت کێنێن، قەزای سۆران.